لە دایک عایشەیان پرسی ڕەزای خوای لێ بێ، فەرموویان باشترین ئافرەت کێیە؟ فەرمووی هي التي لا تعرف عیب المقال، ئافرەتێکە قسەی ناخۆش نازانێت، ئەها قسەی ناخۆشی نییە بەرامبەر بە پیاوەکەی، یعنی ئەم پیاوە هەتا ئێستا قسەی ناخۆشی لەم ئافرەتە نەبینیوە، بۆڵە بۆڵ بەسەریا ناکا، بۆڵە بۆڵی ناز نا، ئافرەت بە نازەوە جوانە، هەر ئافرەتێ نازی نەبوو، سوکە وردە وردە بۆڵەی نەبوو بەسەر پیاوەکەی خۆیا، ئەو پیاوەکەی خۆی خۆش ناوێت. ئافرەت کۆمەڵێ مەکر و نازی پێویستە بەرامبەر بە پیاوەکەی بیکا، ئەوە پێی ئەوترێن جۆرێک لە عیشق و خۆشەویستی، ئافرەتی لێزان بەکاری هێنێت. التي لا تعرف عیب المقال، یەعنی زمانی شیرینە، کە قسە ئەکات قسەکانی بۆنی عەیبی لێ نایات، باسی دایکت بە ڕێزەوە باسی دایکت ئەکا، ئیستا هی وایە کە باسی دایکی ئەکا باسی خەسی ئاوایەک ئەکا ئیتر تەواوە کۆتایی بە ژیانی هاوسەریت دێ، هەر ئاوایە بکە کۆتایی پێ دێت، یەعنی دایکی تۆ زەڕبی سفرە لای من. کە کاتێ باسی خوشکێک دەکەی ئاوا لچێکی لێ هەڵقرچان ئیتر چ ژیانێکە لەو ماڵەیا ئەگوزەرێت چ قیمەتێکی ئەمێنێت ئەو هاوسەرە بۆ تۆ؟ خوشک خۆشەویستە بەڵام بۆ ئافرەت بۆ خێزانت نەهاتووە باسی خراپەی خوشکەکەت کە عەیبێکی هەیە وەڵای ئەم خوشکەت ئەم عەیبەی هەیە بەڵام نابێ بڕوا زەمی بکا و بوهتانی بکات ئافرەتی باش لا تعرف عیب المقال زمانی شیرینە عەیب لەسەر زمانی نابینیت. فەرمووی، ولا تهتدی لمکر الرجال، کاتێک پیاوێکی بێگانە دێت مەکر و نازێ ناکا سەرنجی بەرامبەرەکەی ڕاکێشێت. ئافرەتێکی سەنگین بەڕێیا ئەڕوات سەلار بە ئەخلاق یەعنی ئەخلاقی لێ ئەچۆڕێت، شەرم و حەیای لێ ئەچۆڕێت، سەرنجی بەرامبەرەکەی بۆ لای خۆی ڕاناکێشێت، وا لە پیاوێ ناکا لە خشتەی بەرێت. کاتێ ئەڕوا بە جوانی ئەڕوا بەڕێوە کاتێ قساکا ئەزانێ خوا فەرموویەتی فلا تخضعن بالقول نەکەی دەنگت ناسک کەیتەوە بەرامبەر بە پیاوان پیاوانی بێگانە فیطمع الذی فی قلبه مرض بە تایبەت پیاوی ئەم سەردەمە چونکە ئافرەت خۆی ڕووتەوە کردووە خۆی عەرزەکا بۆ پیاو هەر پیاوێ بەرامبەری بە ناسکی قسە بکەی ئەڵێ ئا ئەمە خۆیەتی ئەمە ئەمەیە من بەدوایا ئەگەڕێم. ولا یضربن بارجلهن لیعلم ما یخفین من زینتهن تەنانەت تەقەی قاچیشی نایە کە بە ڕێگا ڕوا بابوجەکەی بزمارێکی لە ژێرایە پێڵاوەکەی تەنەکەیەکی لە ژێرایە نایدا بە ئەرزا چونکە ئەزانێ پیاوان تەقەی بابوج لە لای پیاوان وەکو سەنتور وایە وەکو عود وایە وەکو مۆسیقا وایە تەقە تەقی بابوج لای ئافرەت بۆ ئافرەت ئەڵێ ئەکێشن بەسەریا بەڵام بۆ پیاو وا نییە. بۆ پیاو وا نییە ئافرەتی بەڕێز ولا تهتدی لمکر الرجال فارغة القلب إلا من الزینة لبعلها خۆی جوان ناکا بۆ هیچ پیاوێک ئیلا پیاوەکەی خۆی نەبێت. فتش بزانە خێزانەکەی تۆ وایە؟ بزانە تەنها بۆ تۆ خۆی جوانەکات؟ کاتێک کە چوو بۆ دەرەوە چوو بۆ دەوام، چوو بۆ زانکۆ، چوو بۆ قوتابخانە، چوو بۆ هەر شوێنێک خۆی جوان کرد، ئەوە یەکێک لە سیفاتە باشەکانی ئافرەتی لە دەست داوە. ئیلا ئەبێ بۆ پیاوەکەی خۆی بڕازێنێتەوە. هەر ئافرەتێ ساڵیحە بێت، باش بێت، چاک بێت، تەنها بۆ پیاوەکەی خۆی ئەڕازێنێتەوە. تایبەتە بە خێزانەکەی خۆی، سەرنجی بەرامبەرەکەی بە لای خۆیا ڕاناکێشێت. ئافرەت خوا بە دیمەنی نەخشاندۆتی ئەوەندە جوان نەخشانوێتی تەنها دەموچاوی بەسە بۆی دەیەها پیاو لە خشتە بەرێ فەکەیفە ئەوەی بڕوا مکیاج بۆم دەموچاوە بکات فەکەیفە ئەوەی بڕوا سینگی بۆ قوت کاتەوە سمتی بۆ دەرکات خۆی بۆ ڕوتەوە کات فەرمووی والابقاء فی الصیانة علی اهلها زۆر گرینگی ئەدات بە چاکسازی لە ماڵ و مناڵ و تەربیەتی ماڵ و مناڵیان. گرینگی ژیانی هەموو ژیانی تەرخان کردووە بۆ تەربیەتدانی مناڵەکانی، بۆ خزمەتکردنی پیاوەکەی. قسەی خوشکێکی، برایەکی، هاوسێیەکی تەئسیر لە ژیانی خێزانی ناکات. نایە کارەسات لە ماڵەوە بنێتەوە، خوشکەکەت وای وت، دایکت وای وت، فڵان وای وت. سیانەتی ماڵەوە کات، پارێزگاری لە ماڵەوە کات.